ئەم دوو هاوڵاتیە خاوەن دوکانن لە بازاری لەنگا. ئەگەرچی لە شوێنی دوکانەکانیان دوورین و شوێنەکانیشیان مەترسی ڕووخانی لێدەکرێت، بەڵام لەگەڵیان بەرەو دوکانە سوتاوەکانیان دەڕێت. ئێرە دوکانی دڵشادە. هێشتا پشکۆی ئاگری تێداماوە. ئەو دوکانی جلوبەرگی خانمانی هەبوو چەندین ساڵە لەناو ئەم بازارەیە. ئێستاش جگە لە خۆڵەمێشی شتومەکە سوتاوەکانی هیچ شتێکی بۆ نەماوەتەوە. بەلای کەمی دەفتەرین و دەفتەری دابنێت. چک ئەگەر دوکانەگە هەر بە بەتاریبی ینی تقریبان ١٧ وەرەقە یانی زلوبەرگی ئافرەتان تازە بوو. وەختی مۆسی میشە چک ئێستا هەمووی دوکانەکان لەگەر هەموو زلی تازیان هینەیە. هەمووی سوتا هیچ نەما ئێستاوە بەرامبەرم بەخوای ئەو فەقیرە با سێ دەفتەرنی بەس قماشی زلی کوردی تێدا بوو. ئەو فەرعا هەمووی زلی کوردی بوو، ینی هەمووی دوکان نیە لە سێ دەفتەر چار دەفتەر پێنج دەفتەر. هەموو جوری چکە تۆ پاشی دێنی باید دەوەڕەکە یەک تۆ قماش. ئەرە وڵا دوکانەکان هیچی نەما هەمووی سوتایە. یاسینێکی کیترە لە خاوەن دوکانەکانی ئەم بازارە. هاوکا دەندامی ئەنجومەنی بازارەکەشە. ئەو دەڵێ من خاوەنی سێ دوکانم لێرە، هەر سێکیان بە تەواوی سوتاون و ڕووخاویشن. بەمەش زیاتر لە ١٠٠٠ دۆلاری ئەمریکی زیانم پێگەیشتووە. ئەو داواکاری لەلایەنی بەرپرسە قەرەبوویان بکاتەوە. ئاماژە بەوەش دەکا وەکو ئەنجومەن داوایان کرد بوو کار بکرێت بۆ ئەوەی ڕووداوی لەم جۆرە ڕوونەدات. داواکاریم لە کاک مەسوود بارزانی هەیە بەهانای کوڕەکانی خۆی بێ. بەڕاستی زەرەرەشی زۆرمان پێکەتیە. ئەمن وەک خۆم دوکانی خۆمە، بەس هەیە کرێتیە کابرا ئەوەتەوە خەبەریان دای تێر ئەو کوڕە هەر بابی لە مارێ ئەمرێ خوای کرد. کەم تەرخەمیەکە برێم چ خەرەکە بووە فەقیر و نەیتانی بۆ دەڕابە شتێ بێخی. هەر لەنگە بۆ دوکانەکەی بە پەردەی داخستووە. خەرکدا لە باتیان چی لە ئەسواغ بکریبای دووە ڕقە سێوەرەق لێرە بە ٥٠٠٠ کامل ئەشیای تەکنیب دەبوو. ئەمووی دەڕۆژ نابی عریقات گوتیان دەبی عری قوشتی بکڕن. وەڵامە نووسیشمان بیکرین بەس بەمە کە لە شەوێ دابی گونیعیمە چییە؟ لە سەعات ٣ و نیو شەوێ بۆ ئاگرا. تیمەکانی ئاگرکوژێنەوە کو باسیان دەکرد لە کاتژمێر ٤ و ٣ خولەکی بەرەبەیان و سەرقاڵی کۆنترۆڵ و کوژانەوەی ئاگرەکە بوون. ئێستاش لە هەر سووچێک تروسکای ئاگرێک ببینن بەم جۆرە دەیکوژێنەوە. بەرامبەر ئەو ڕەخنەی لەوان گیراوە کە بە جۆری پێویستکاریان نەکرەوە ئاگرەکە زیاتر تەشەنەی سەندووە، ئەوە ڕەت دەکەنەوە خۆیان بە کەمتەرخەم نازانن. ئەو عرەسانە لێرە بوون تەقیان کردووە، نیان کردووە تەلەفۆن بکەم بۆ بەرگری شارستان. لێ من نزیکە ئەو بمەکەی ئێمە بە پێنج زەقەر گەشتوونی ئێرە شوێنی ڕووداوەکەی کە هاتوونی ئێرەکاندە دەستمان بە ئیش کردووە. دوای بکەکاندیمان ئاگادار کردوتەوە، ئەوانیش هاتوون هەموو دەستیان بە ئیش کردووە. باس ئاگرەکە تەشەنەی کردووە کە ئەمە ئاگادار کراوینەوە. ئێش بۆ خۆ دەزانی سیارە ناتوانانی بێتە ناوێ. ئێستا دەسۆنەمان لە یەک خستووە تا گەشتوەتە شوێنی ڕووداوەکەی. ماجێک دوو ماگ لێرە پێش هەر هەموو تەبلیغ کردووە لە خەلەلی کارەبای. کارەبایکی ئاڵۆزیە بۆ پێم گوتوونەکە کە ئەو کارەبای ئاڵۆزە. ئەو جا هەموو دوکانێک پێویستە CO2 یان پاودەری هەبێت لە دوکانەکەیدا. بەرەبەیانی پێنجشەما کاتژمێر ٣:٣٠ خولەک بە هۆی ئاگر زیاتر لە ١٦٠٠ دوکانی بازاری لەنگەی هەولێر سوتا کە دەکاتە ١٧٥ یان بازارە. سەرەڕای گەیشتنی تیمەکانی ئاگرکوژێنەوە بە هۆی ڕەشەباوە ئاگرەکە زیاتر تەشەنەی سەندووە، بۆیە بەناچاری پەنایان بۆ هێلیکۆپتەری تایبەت بردووە بۆ ئەوەی کە بتوانن ئاگرەکە کۆنترۆڵ بکەن. هێرۆم ئۆلودی، کوردستان ٢٤، هەولێر.